ئەمڕۆ مامۆستایانی سنووری بەڕێوبەرەتی پەروەردەی کەلار بە بەشداری ژمارەیەکی بەرچاو لە چالاکوانانی مەدەنی و فەرمانبەرانی دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان لە باشێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان ڕێپێوانەکەیان بۆ بەردەم بەڕێوبەرەتی پەروەردەی کەلار ئەنجامدا بە هۆکاری کەڵەکەبوونی قەیرانەکان و دواکەوتنی موچەوە. ئێمە وەکو چینی مامۆستایە چینێکی زۆرین و مەعناتی خەڵکی ئەزانین بۆ یەکان ئەم خۆ پیشاندانەکەین. خۆ ئەگینا ئێمەش وەکو خەڵکی تر ئەتوانین بژێری خۆمان دابین بکەین، بەڵام ئێمە ڕوخساری خوێندکارەکانمان، ڕوخساری دایک و باوکی خوێندکاران کە ئەبینین ڕۆژانە مەعناتێکی وەیان هەیە، هەست بە بەرپرسیارێتیەکەین. هەر ئەوەنی ئێمە خوێندکار فێری خوێندن بکەین، ئەبێ چی بکەین؟ ئەبێ پەروەردەی بکەین، وای لێ بکەین بۆ داهاتوویەکی گەشت و پێشبینی بکرێت بۆ داهاتی گەشت کەوا چیکار لە ڕووی دەرونی و مرتاح بێت. بەڕاستی ئەوەی لێرە ئەبینە لە ڕۆژانی پێشوە تەنها مامۆستایان بە ڕێژەیەکی بەرچاو بەشداریان کردووە و ئەو گلەیە حەقی خۆیانە کە ئەڵێن فەرمانبەران تا ئێستا ناتوانن ڕیزی خۆپیشاندەرانەوە. من لێرە داواکەم لە هەموو کەسێک بەشداری بکات سەر بە هەر لایەنەکەن، لە هەر ڕەنگێکن. پێویستە ئێستا هەموو ڕەنگەکان تێکەڵاو بکرێن، خەڵکەمووی بێتە سەر جادا، داوای مافی ڕەوای خۆی بکات. چکە بەڕاستی ئەمەی کە ئێستا مامۆستایان داوایەکەن مافی هەموو ئەوانەی کە موچەخۆرن و سەر بە حکومەتن و تەنانەت مافی کاسبکار شتەیە، چونکە ئەگەر ئێستا ئەم باردۆخە و ئەم قەیرانانە لە کوردستان چارەسەر بکرێت تەنانەت کاسبکار و پیشەکاران و ئەوانی شتلەی سوودمەنە بن. مامۆستایانی پیشەیی لە دەڤەری گەرمیان هۆشداری دەدەن لە ئەگەری خۆستنەوەی ناڕەزایەتیەکان لەلایەن کەسانی ژێربەژێری سەر بە حزبەکانی نێو دەسەڵاتەوە. کۆمەڵێک کەس دێن خۆیان ئەکەنە خاوەنی ئەم خۆپیشاندانە کە حەقی شەرعی هەموو تاکێکە، هەموو فەرمانبەرێکە، کە هەر ئەو کەسانن کە لە حکومەتن و خۆیان پشتیان تایە و خۆیان مەسئولن لەو دواکەوتن و گەندەڵی ئەوانە، بەڵام دێن لێرە خۆیان ئەلبەوەی کە پیاوچاکی خۆیان دەربخن. بالفعل هەر واشتانە لەسەر ئیعازی خۆیان مامۆستاکان یا خەڵکەکە نێرنەوە بۆ ماڵەوە کە چیتر ئەوە ڕوونەدا. یەک لەوانە کە یەکێتی مامۆستایان هەموو 20 شۆبەر لە ئێستا ئەڵێ ئێمە بۆیە 25,000 لە مامۆسا سێنین حەقی خۆمانە کە لە پێدانی شوقە و خان و عەرزە ئەوانە خزمەت بە ئەندامەکانمان بکەین. ئێستا دێن خۆیان ئەکەنە دەمڕاستی خۆپیشاندانەکان مامۆستایان کە سکرتێری گشتیەکەی خۆی یەکێتی مامۆستایان مامۆسا عەبدولواحید ئەڵێ ئێمە عازمان نەداوە بە خۆپیشاندان و مانگرتنی مامۆستایان. ئێمە ماوەی دوو ساڵ احترام و ڕێزی حکوومەتمان گرت کە لە بەرەی جەنگایە، بەڵام بەداخەوە دیارە ئەوە حکوومەتە بێخەمە و ئاگای لە خەڵک نەماوە، ئاگای لە ڕەشوڕوتەکە نەماوە. ڕەنگە پەرلەمانتارێک من ئەو ڕۆژە بینیم پەرلەمانتارێک لە بەرنامەیەکە ئەڵێ من 8 ملیۆن وەرەگرم، چواری ئەدەمە حزبەکەم و چواری بۆ خۆم. ئێ باشە پەرلەمانتارێک بە 4 ملیۆن دینار ئەژێ، ئەی بۆچی 8 ملیۆن دیناری دەیتێ؟ بۆیە پێویستە ئێمە یەکدەنگ بین، یەکەڵوێز بین، تەنها نەک تەنها بۆ موچەکە، بەداخەوە ئێمە کەمتەرخەمین لەسەر هەموو کێشەکانی تر. هەر گرفتێک ئەبێ نەڕۆین مامۆستایان بەشکەین بەشێکی لە هەولێر وایە و لە دووەک وایە. ئێمە ئاوخەم بین لەگەڵ مامۆستایان لە هەر شوێنێکن و پشتگیریان بکەین. ناڕەزایەتیەکان لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان تا دێ بەرفراوانتر دەبێت. حکوومەتە پێنج حزبیەکەی هەرێمی کوردستانیش ڕۆڵی بینەرێک دەبینێ، وەک بڵێ ئەو خۆپیشاندانانە تەنیا وەکو نمایشێکی شانۆییە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.